لای من بارانێکی زۆر خۆش ئەبارێ، دەنگی هەوریش جار جار گوێم لێیەتی. شوان، لای تۆ دیارە بارانێکی باشە، بەڵام لای من باشتر ئەبارێت. لە ئێستادا ئێمە لە ناو سەنتەری شاری هەولێرداین لە نیزیک بازاڕی ئیزگان، وەکو دەیبینن لە ئێستادا هەوڵەدەم کە زیاتر وێنەی بارانەکە بگوازمەوە. وەکو دەیبینن کە بارانێکی زۆر زۆر دەبارێت. دیارە ئەم لامەوە بازاڕی ئیسکانە، لە ئێستادا بارانێکی زۆرە و ئەمەوێ باس لەوە بکەم کە لە بەشێکی زۆری ئەو شەقامانەی لە هەولێر یاخود لای پردەکان بەڕاستی لە هەولێر ئاوەڕۆیەکی زۆر زۆر وەستاوە یاخود ئاوێکی زۆر وەستاوە بەهۆی نەبوونی ئاوەڕۆوە. بەڵام ئەوەی ئەمەوێ ئاماژەی پێ بکەم کە تا ئێستا لە نزیک پردی سەیداوە زەرەر و زیانی مادی زۆر گەیاندووە بە هاوڵاتیان لە هەندێک شوێن، وای کردووە کە ئیزدیحامێکی زۆر یاخود ئاڵۆزییەکی زۆر لە ڕێڕەوی هاتووچۆدا دروست بکات بۆ ئۆتۆمبێلەکان. وەک ئەوەی بن ئێستادا بارانەکە زیاتر بەردەوامە، نزیکەی لە سەرلەبەیانی ئەمڕۆوە بارانەکە تاوەکو ئێستا بەردەوامە وەکو دەیبینن. شوان دەبێت زیاتر وێنەی بارانەکە بۆ بینەران بگوازمەوە. بەڵێ بەرزان ئەگەر وێنەکانمان بۆ بگوێزیتەوە. بەڵێ. بەڵێ بینەران ئەو وێنەیەن هۆ دبینن وەکو یا دیار ژبەر کوڕێ بە نوچەگانێن NRT نایەداین لە هەولێرا پایتەخت بە ئاوایەکێ باش کار بکەن، نەچارن مۆبایلێن دەستێن خۆ وێنەیان بە ئاوایەکێ زندیژ وەڕا بەگوێزن. بەلێ ئەو وێنەیەن ئانا دبینن ڕەوشا سەقایێ باژارێ هەولێرا پایتەختارێما کوردستانێ. وەکو دێ نوچەیەن دەمژمێر 11دا نوچەگانێ مە هێرش قادر ئاماژە بە ڤێیەکێ کرد لە پرا سەیداواش بەرک و لەهی ڕاببوو هەژمارەکە زەرەر و زیان بە هەژمارەکە شۆفێر و هەروە وڵاتیەن وێ دەڤەرێکەت. بەلێ گەلک سپاس بۆ نوچەگانێمە بەرزانێ مەلامین کو لە هەولێرێ دگەلمەدا بۆی، سپاس بۆ زانیاریەنتە. بەڵێ لە داویە.